تا دەست پێ بکە. داوي بابا ولا حول. بسم اللە الرحمن الرحیم بەخێراتنێکی گەرمی ئێوەی بەڕێز دەکەین. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەری و لقی قوتابیانی خەلیفان هەڵساین بە هاوکاری کەناڵی ئاسمانی پەیام هەڵساین بە هەڵواسینی چەند پۆستەرێک لە پێشوازی مانگی ڕەمەزانی پیرۆز وەکو ڕێزلێنانێک لە سەرەتای مانگی پیرۆزی ڕەمەزان. ئینشاءاللە چالاکی زیاتریش نابن لە ڕۆژانی ڕابردووش چەند سەبەتەی خۆراک 70 سەبەتەی خۆراکن دابەش کرد بە هاوکاری دەزگای بەخشین ئینشاءاللە لە داهاتووش چالاکی زیاترن ئەبی و هاوکاری زیاترن ئەبی بۆ خەڵکی کەم دەرامەت و هەژار ئینشاءاللە دووبارە دەستخۆشیش لە کەناڵی ئاسمانی پیامەکەین و لەوێ بەڕێزەکەین ئینشاءاللە.